کاکە تۆ قسە نەکەی، تۆ قسە نەکەی کاکە، ژنی بەسەرم هێناوە کاکە. کاکە والله تێناگەن، یەک مەسەلە هەیە تا بگێڕمەوە، ئەو هەتا ئێستا لە مەسەلەکان من. سەعدی هەنار. بەس یەک مەسەل کاکە، ژنی بەسەر منە، خۆی گوێم لێ بوو. تو پیاوە چ پیاوانێ. با حەیامان نەچیتە ناو سیارەی. بزانێ پیاوی گەورە هەمیشە قسەی گەورە دەکاتن، ویستمە قسەی بکەم بچیت ناو سیارەی. تۆ هیچ بڵێ، ئەسڵەن لێت خۆش بەسە نابم. هەنار، بەسە بڕۆ. حەیامان. بەخوا لێ خۆش نابم. بەسە. بەخوا لێ خۆش. سوال سیارەی بە. هاوار. ئەمە چی بوو تووشی ئێمە بوو؟ وەڵا نازانم، وەڵا نازانم ئەمە چی بوو. کاکیشم چەندێکە تەلەفۆنم بۆ نەکردووە نایەتەوانە. ئەو خۆ پێم وتم تۆزە زوو وەرەوە. ئۆف. وەرە پشت بە ئا ئەمە ببەستە. چی بکەین؟ سلام علیکم. ئەی عەلەیکە سەلام ڕۆڵە تۆ لە خێر بێی دەرەوە. ئەوە چییە؟ چوار دەرستان کرد ئەمڕۆ؟ دەرسی چی کاکە؟ باسی چی؟ لە مەکتەب هاتووتەتەوە چییە؟ خوا وە قسەیە تۆ ئیکەی سەعدی 100 دۆلاری بۆ پێیاوم. وەڵا بە بەلاش نایکڕم. چی بووە؟ چی تەلەفۆن دنیاتان بۆ من کرد؟ ئۆف ڕۆڵە گەرەزانی چیمان بەسەر هاتووە. تێم گەیەنن. تێگەیەنە. کاکە گیان من چووم بۆ ئەوەی موبایلەکە وەرگرمەوانێ، باشە دایکە تەواوی کە دە پێی بڵێ. ئێ دەرکەوت لە پێش ئێمەوە هەنار خان چوو بوو، خۆ ئەڵێی شەیتانە گورج ئەگاتە ئەو شوێنە. بەخوا جا بڵێ چی؟ لە هەمووشی ناخۆشتر ئەوەیە من لەو دەقەیە تەلەفۆنم کرد و هەنار هەڵیگرتووە، من نەمزانیوە پێش ئێمە لەوێ و چۆن موبایل وەرگرێتەوە، وتم وەڵ وتم ئەلو من ژنەکەی سەعدیم، ڕێک پێی زانی کاکە. بۆتە تایتاڵ. ئەرە بەخوا. ئێستا چی بکەم نازانم. وەڵا تۆ ئەزانی کوڕم، ئەی تۆ حەلکەری ماڵەکەمان نیت؟ حەلکەر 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 بەس بەزمێکەنێنەوە بێژان حەلکەری ماڵەکەیە. کاکە گیان سەعدی تەلەفۆنی بۆ کردم ئێستا باشە ئەڵێت بە خۆت زای بە کۆت قسە ئەکا، دیار بوو هەناری لەگەڵا بوو، وتی ئەوە کێشەکەی بەینی حاجی سابیر و کاک شەوکەت حل بوو، خۆم حلێکی ئەکەم و تەواو وازی لێ بێنە. ئێ ئیتر نازانم چی بەڕاستی بێ حاجی سابیر و حاجی شەوکەت. ئەرێ موشکلە بۆ نوعی حەل ناکەی بەڕاستی. وەڵڵاهی قسەکەی تو تەواوە وەڵڵاهی ئافەرین دەرێ لە هەموو جێیەکی پیاوە چ عاقل لەگەر بی مشکلە نیە خوای گەورە حەلی دانە نابی کە. لە بۆ ژنی دووەمت؟ های دەهەم درێ ژنی دووەمت ئەمن درم دێ ژنی دووەم بینم ها ئەو ژنە نازدارەم هەیە. بۆ نوعی قسەم پێ ناکەی. ئەدی تۆزێک ئارام بنەوە. ئارام بۆ ئارام بۆ تەلەفۆنەکەشم بدێ بزانم کێ تەلەفۆنی لۆ کردی بە. نایدەم ژنەکەت تەلەفۆن بۆ ژنەکەت دەکەی؟ بە مێردی برێ نادەم بزانێ خوشکەکە چ بێ دەکا. ئەدی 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 کاکە دام ئەدی پێی بری حەیرانی بم تۆ پێی بری مۆبایلەکە بدە دەبی. ڕاوەستە ڕاوەستە لۆ با تەلەفۆن بۆ ژنەکەی بکات. کورە بابم چیش تامە ژنێ خەرچی دا هەیە واز چکم.